بۆنی کە ئوستاد. یەڵە فڕی دەمە فڕە بۆ دەرەوە، بۆ دەرەوە هەم جێگاتان سێری کە. ڕەحمەت بۆ ئێمە شەنێرە نیستە. دەبەی پێیانە فڕێدا. یەڵە پاڵی دەی. ئەمە نازانم هەنجیرە بەخوا. وەرە ئەمە چییە ئەمە؟ ئەمە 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 ئەزانم زانم چییە بەس بزانین. ئەمە پەتاتەیە؟ خۆی گەرە تو نان لە دەرەوە بێنی، ئەمە مەمنوعە ناو مەتعەمەکە. هەمووتان نابێ داینی نا، ئەمە ئیجازەیە هەیە حەیاتم. یەک دوکانێ نابێ، ئێ نابێ هەت بێ. گەرە بڕۆین لە یەکێک نانەوا بێ لەوێ بۆت بێنێ. لێرە ئەم ڕێستورانتانەمان کە بەسەر کردەوە، خۆشبەختانە لە هەموو دوکانەکان، چێشتخانەکان هەمووی گۆشتی، گۆشتەکان هەمووی مۆری پێوە بوو. ئەوە جێگای دەستخۆشییە. دکتۆر عەلی تاکو ئەم ساتە ئەڵێ ئاژەڵ بۆی نیە لە ناو ماڵاندا بوونی هەبێت وە لە هەمان کات چێشتخانەکان دەبێ گۆشتەکانیان مۆری ڤێتەرنەری پێوە بێت کە بە هەموو شێوەیەک ڕێگە پێدراوە لە چێشتخانەکان بفرۆشێت هەر وەک چۆن بەشێکی زۆر لە چێشتخانەکان ئەو مۆری تەندروستیی پێوەیە.